ڕێکخراوی یەکێتی لاوانی کوردستان داوا لە وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی حکوومەتی هەرێمی کوردستان دەکا لەو قەرزە بوەستێ کە لە ڕێگەی سندووقی قەرزی بچووکەوە بە گەنجانی داوا هاوکات گەنجانی دەڤەری گەرمیان جەخت لەسەرەوە دەکەنەوە کە پێویستە حکوومەتی هەرێمی کوردستان پشتگیری لە گەنجان بکات ئەمە وەکو یەکێتی لاوانی کوردستان جەخت لەسەر دیفاعکردن لە گەنجانەکەینەوە دیارە لەم بارودۆخە قەیرانەوی کە هەرێمی کوردستانی تێکەوتێتەوە گەنجانیش بەدەرنین و لاوانش بەدەرنین لەم قەیرانە بۆیە پێویستە حکوومەتی هەرێمی کوردستان ڕەچاوی بارودۆخی و ژیانی گەنجانی ئێمە لە وڵاتە بکات و ئەو سندووقە قەرزە بچووکەی شێکە هەیە پێویستە حکوومەتی هەرێمی کوردستان جارێ ڕەچاوی گەنجان بکات پشتگیریکردنی گەنجان هەر بوارێ بێ شتێکی چاکە بەڵام ئەگەر بکرێت ژیانی گەنجان لە بەرچاو بگرێ باشترە پێم وایە بەپێی زانیارییەکانی کەناڵی ئاسمانی ڕێگا دەیان گەنجی دەڤەری گەرمیان زیاتر لە ملیارێک دینار قەرزاری حکوومەتی هەرێمی کوردستانن کە لە ڕێگەی سندووقی قەرزی بچووکەوە ئەو پاریان وەرگرتووە بەرپرسێکی سەر بە وەزارەتی کاریش ئاماژە بەوە دەکا کە دەبێ گەنجان لە مانگی پێنجی ساڵی داهاتوودا ئەو پارە بۆ حکوومەت بگەڕێنەوە لە یانزەی پێنجۆ بە بڕیاری ئەنجومەنی سندووق بڕیارێ دراوە کە هاوکاری سوودمەندانی قەرزی بچوو بکرێت لە گەڕانەوەی پاژەکانیان لەبەرەوە ئەم وەزع قەیرانناوێ کاریگەری ڕاستەوخۆی کردووە لەسەر بازار وای کردووە کە سوودمەندان ئەستەنگیان بێتە پێش لە گەڕانەوەی پاژەکان لە یانزەی پێنجەوە بڕارەکە دەرچووکو باس 2016 ساڵێک سوودمەندان ئەتوانی ناوکاریان بکەین حکوومەتی هەرێمی کوردستان و وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی حکوومەتی هەرێمی کوردستان لەگەڵ سەرهەڵدانی قەیرانی داراییدا هیچ ئاسانکاریەکیان بۆ گەنجانی هەرێمی کوردستان نەکردووە بۆیە پێویستە ئەو پارەی کە سندووقی قەرزی بچووک بە گەنجانی داوا ماوەی وەرگرتنەوەی درێژ بکرێتەوە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان